کۆمەڵی ئیسلامی بە شانازیەوە چوار ساڵی تێپەڕاند لە انتخاباتی پێشوە تاوەکو ئەمڕۆ بە هەڵوێستی مردانە بە هەڵوێستی جوامێرانە کە لەبەرەی خەڵکو لەبەرەی جەماوەری مەزلوم دابوو لە بەرامبەر سیستەمی دوو هێزی دەسەڵاتداری هەرێمی کوردستان کە بۆ ماوەی 27 ساڵە خەڵکی کوردستان دەسەوسێننەوە و زوڵمی لێ دەکەن. کۆمەڵی ئیسلامی داکۆچیکارێکی سەرسەختی ئەم خەڵکە ڕۆژەڕووتوو چاوەستاوە دەبێت لە ئایندەشدا. ئەو زوڵمستەمەی کە لە کوردستان تاوەکو ئێستا کردوویانە ئەم سەفرە دەیگوازێتەوە بۆ بەغدا بە یاسا و بە دەستور داکۆچی دەکات لە مافەکانی خەڵکی چاوەستاوی کوردستان. ئێمە متمانەمان بە خۆمان هەیە بە هەڵوێستەکانمان بەڕابردوومان بەوەی کە لە لەم هەڵبژاردن و لە هەڵبژاردنەکانی داهاتوشدا هاوڵاتیانی هەرێمی کوردستان هەڵوێست و مەوقیفەکانی کۆمەڵی ئیسلامیان لەبەرچاو بێت و لەسەر سندوقەکانی دەنگدان ئەم هەڵوێستانەی کەوا کۆمەڵی ئیسلامی لە ڕابردوودا نواندوویەتی بۆ داهاتوو پاڵپشتێکی جەماوەری بەهێزیان لەپێش بێت بۆی بتوانن لە داهاتوودا هەڵوێستی بەیەسەر بنوێنین ئینشاءاللە.